بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە محمد وعلی آله وصحبه ومن اهتدی بهداه. موسڵمانانی ئازیز، بابەتی مامەڵەکردن و کڕین و فرۆشتن و مامەڵەکردن لەگەڵ میزان و تەرازوو بابەتێکی هەستیارە لە ئیسلامدا. خوای پەروەردگار لە قورئانی پیرۆزا سوڕەتێکی دابەزاندووە بە ناوی المطففون ئەفەرمێ ویل للمطففین وای بۆ تەرازووبازان، ئەوانەی کە فرت و فێڵ ئەکەن، ئەوانەی گزی و گزیکاری ئەکەن لە بابەتی تەرازوو و میزانە. الذین اذا اکتالوا علی الناس یستوفون ئەفەرموێ ئەگەر کاتێک بۆ خەڵک شتێک ئەپێون، ئەکێشن، بە بۆ خۆیان ئەکێشن یان ئەپێون، بە جوانی و بە ڕێک و تەواوی ئەیکێشن و ئەیپێون. بەڵام واذا کالوهم او وزنوهم یخسرون کاتێ بۆ ئەوان ئەپێون یان بۆ ئەوان ئەکێشن، خیانەتی تێدا دەکەن، ناتەواوی ئەکەن، بە ناتەواوی ئەیکێشن یان ئەیپێون. الا یظن اولئک انهم مبعوثون لیوم عظیم یوم یقوم الناس لرب العالمین ئایا ئەوانە باوەڕیان نییە کەوا بۆ ڕۆژگارێک هەڵەسنەوە کە ڕۆژی قیامەتە، ئەو ڕۆژگارەی کەوا لە بەردەمی پەروەردگارا ڕائەگیرێن لێپرسینەوەیان لەگەڵا ئەکرێ؟ بێگومان موسڵمان دەبێ حیسابی ئەو ڕۆژگارە بکا کە لەسەر ورد و درشتی مامەڵە و هەڵسوکەوتەکانی محاسبە ئەکرێ، ونضع الموازین القسط، لەو ڕۆژگارە لە ڕۆژی دواییە خوای پەرودگاری میزانی عەدل و عەدالەت و دادگەری خۆی دائەنێتن. بۆیە ئەمانەوێ هەر بە خێرایی ئاماژە بەوە بکەین ئەبێ موسڵمان کاتێک کە مامەڵە ئەکا نابێ غەش بکا. ئەمە کاتێ ئەکڕێ کاتێ ئەفرۆشێ لەگەڵ خەڵکا هەر کارو بارێکی خەڵکا ئەکەوێتە بەردەستیە ئینجا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەر خۆی بە کردەوە و بە عەمەلی سەردانی بازاڕەکانی کرد ڕۆژێکیان بینی کەسێکی گەنم فرۆش گەنمێکی تەڕبووی لە بەردەمی خۆی یان لە بەردەمی دوکانەکەی عەرز کردووە فەرمی ما هذا یا صاحب الطعام ئەی خاوەنی ئەو خواردنە ئە ئەوە چییە فەرمی اصابت السماء ئەوە بارانی پێکەوتوە ای پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمی باشە بۆچی مادەمەوە لەسەرەوە دانەنایە تا خەڵک بیبێنێ من غش فلیس منا هەر کەسێ غەش و فرت و فێڵ و ناپاکی بکا لە ئێمە من نییە کەواتە با ئەو فەرموودەی خوا و فەرموودەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بیکەینە دروشمێک لە ژیانی ڕۆژانەی خۆمان لە بواری مامەڵەکردن و کڕین و فرۆشتن و بازرگانیە غەش و فرت و فێڵ و ناپاکی لەگەڵ یەکترا نەکەین. غەش چەند جۆری هەیە بەڕێزەکانم، کە بەداخەوە ئەڵێم هەموو ئەو جۆرانە لەنێو کۆمەڵگای خۆمانا ئێستا بە زیادەوە هەن، وجودی هەیە، ڕەنگە خەڵکێکی ئەهلی مزگەوت و خواناسی و خواپەرستیشە بەڵام گوێی پێ نادا. ئەوەش بریتیە لە جۆرێکیان لە کڕین و فرۆشتن. کڕین و فرۆشتن مامەڵەکردن بە کاڵا و شتومەک دەبێ هەموو لایەک زۆر وریا بن غەشی تێدا نەبێ، بۆ نموونە هەر کاتێ عەیبێکی تێدا بێ عەیبەکە بشاریەوە پێشی بزانی پێی نەڵێی ئا ئەوە غەشە، پێغەمبەری خوا فەرمی من غش فلیس منا، کە خەڵکێک ئێستا شتە عەیبدارەکانی خۆی نەک هەر ئەیشێرێتەوە بەڵکو ئەیڕازێنێتەوە بۆ بەرامبەرەکەی، با بڵێین لە مەعرەزی سەیارەکان ئەوانەی کە مامەڵە بە سەیارە ئەکەن لە زۆربەی خواردن و خواردنی expire و مادەی بەس مەوادی بەسەرچوو لە دەرمانە لە خواردنە لە جلوبەرگە لە هەموو شتێکە ئەبینی بۆی ئەڕازێنێتەوە و هەروەها شتێکی تر بابەتی درۆکردن لەسەری درۆ ئەکاتن ناڕاستی لەگەڵا ئەڵێتن و هەروەها شتێکی تر سوێندی لەسەر ئەخواتن دیاردەیەکی تر کە سوێند ئەخوا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرموێ الحلف ما منفقة للسلعة ممحقة للبركة منفقة للسلعة ممحقة للبركة سوێند خواردن ڕەواجێک ئەدا بە کاڵاکەت بەڵام بەرەکەت لە کارەکەت و لە مامەڵەکەت نایەڵێتن. هەروەها بابەتێکی تر ئەویشیان تێکەڵکردنی چاک و خراپە، هەندێک خەڵک گوێی پێ نادا چاک و خراپەکەی بە یەک سعر و بە یەک نرخ دەدا بەرامبەر و بە کڕیارەکەی خۆیان، ئا ئەوەشیان جۆرێکی ترە. وە هەروەها جۆرێکی ترمان لە غەش بریتیە لە غەش لە قەول، لە قسە، بە قسە، بۆ نمونە شهادە الزور، خەڵکێک ئەبێنێ ئەبێتە شایەت لەسەر بابەتێک کە بە درۆ شایەت ئەداتن، شایەتی ئەداتن، یان شایەتێکە کەتم ئەکاتن، ئەوانەش غەشە، فرتوفێڵە لە موسڵمانان، ئەوانەش لە ڕووی تەرازوویەوە ناهاوسەنگییەک دروست ئەکەن لە ڕۆژی دوایی لێپرسینەوەی لەسەرە، تۆ چۆن ئەو شایەتە بە ناحەقت دا لە پێناو ئامانجێک، خۆبردنە پێشێ، خۆشەویستییەک، عیلاقە و پەیوەندییەک، هەر بابەتێکی ترە. جۆرێکی تر بابەت لە مەسەلەی عیلم، لە مەسەلەی عیلم و فێرخوازییە، ئەبینی قوتابییە، فێرخوازە، خوێنکارە، لە حاڵەتی تاقیکردنەوەکانا غەش ئەکا، فرتوفێڵ ئەکا، دواتر ئەبێ بەو شەهادە و بەو بڕوانامە شەهادەیەکی ناشایستە بەدەست دێنێ. کە حەقی خۆی ئەو نییە، ئەو پۆستە، ئەو شایەتی، ئەو بڕوانامە حەقی خۆی نییە، ئەچێتە شوێنێک کارەساتێک ئەخولقێنێ، اذا ضیعت الامانە فانتظر الساعە، ئەها ئەمانەت خیانەتی تێدا دەکرێت لەو ڕێگایەوە، کەسێکە بە غەش لە ئیمتیحان و تاقیکردنەوەکان بڕوانامەکەی بەدەست هێناوە، بێگومان ئەوەشیان جۆرێکی ترە، ئەبێ موسڵمان ئاگای لێ بێ، لێرە گوناهبار ئەبی، ئەوە غەشە، ناپاکیە کردی کردویەتی. هەروەها جۆرێکی تریان لە غەش بریتیە لە عقود، ناپاکی لە گرێ بەستیەکان کە ئەیکا. هەندێک گرێ بەستی ئەکرێ بۆ ئینشائاتە، بۆ دروستکردنی خانوو و باڵەخانە و مەشاریع و پڕۆژەیەکە، ئەبینی وەعدی بە درۆ بە خەڵک ئەدەن، ئەبێ شتێک نیشانی خەڵک ئەدەن دواتر شتێکی ترە. ئێستا دیاریدەیەکی تر لە نێو کۆمەڵگای ئێمە سەری هەڵداوە، ئەبینی کەسێک دێ پڕۆژەیەک ئەکاتەوە خەڵکێکی زۆر بانگەواز ئەکا بۆ ئەو شوێنە و بابەتە، پارەیەکی زۆر لە خەڵک وەرەگرێ، نە quality شتەکانی و خانوو و ڤێلاکانی وەکو پێویستە، بەڵکو جاری وەیە تەنها لێی دەدا و وەک بەرزەکەی بانان بۆی دەرەچێ و پارەی خەڵکیش ئەخوا و ئەڕوا، کەسێکی لێی ناپێچێتەوە، ئا ئەوەشان جۆرێکی ترە. دەبێ یان لە ڕووی مدەوە وەعد ئەدا کە بە ساڵێک بە دووان تەواوی بکا، بەڵام چەند ساڵی پێ ئەچێ دەستی دەستی بەو خەڵکە ئەکاتن. بێگومان ئا ئەوانە هەمووی غەشن، ئەبێ ئینسانی موسڵمان لێی دوور کەوێتەوە، حیسابی ئەوە بکا ئەو بابەتانە لێپرسینەوەیەکی توندی قیامەتی بەدواوەیە، خوای پەرودگار هەموو لایەکمان پارێزراو بکا ان شاء اللە تعالی. والسلام علیکم ورحمە اللە وبرکاته.